زۆر جێی باس و خواست بوو لەناو خەڵک لە تۆڕە کۆمەڵایەتیەکان ئەوە بوو کە لەگەڵ ئەوەی ئەو هەموو ئامێرە پێشکەوتووە هەیە بۆچی هەوڵەدرێ پردەکە بە جەک ڕاست بکرێتەوە؟ بۆچی بە جەک کارەکەتان کرد سوودتان لە ئامێری پێشکەوتوو نەبینی بۆ ڕاستکردنەوەی پردەکە؟ بەخێر بێن. یەکەم جار جێیەکەی بەخۆی جێیەکی زۆر عاسیە نەمانتوانی هیچ شتێک لە بنەوە بکەین. دووەم کە دابەزینی ئەو پردە بەردەوام بوو هەر ئەگەر لە حاڵەتێک ئێمە کرێن بەکار بێنین کرێن لە دوو حاڵەت زەرەری پێ دەگەین یەک ئیحتیمالی هەیە ئەگەر کامیرەکە بچی ئەو بڕغیانە ئەو بڕغیانە دیتە ئیحتیمالی پسانی هەیە کە بپسرێ کارەسات دروست دەبوو دوای کرێن عادەتەن نەتری پێ دەکە نەتری پێ بدە لەوانەیە لە جێی خۆی زەحفی پێ بکاتن بەس بەجەک ئەمانترە لەو مەسەلەی ئەمان ئێمە جەکەمان بەکار هینا ڕاستە مادی بوونی بە نسبەت ئێمە زیاتر بووە بەس پردەکە بە سەلامەتی هاتە دەرێ. چاککردنەوەی پردەکە هەتا چەند سەرکەوتوو بوو؟ ئاسایی ئەتوانرێ بەکار بهێنرێ بۆ داهاتوو؟ کێشی زۆر کێشە بۆ بۆ پردەکە دروست ناکات؟ پردەکە ئاسایی خۆیتی وەکو جاری جارانە هیچ موشکلێکی نییە تەواو چابووتەوە با شوفێرانیش دڵنیا بن لەوەی کەوا بەسەریدا تێدەپەڕن. یانی شۆفێران نەترسن لەوەی گەر هاتوچۆی بەسەردا بکەن؟ ئەوجا سەیر کە وا ئێستا شوفێر بەسەریدا دەڕوا من و تۆش وا لەسەری دا گەر بترسێن وەنیە؟ نا نا با دڵنیا بن.